یەکێک لە ئامانجەکانی کابینەی نوێم لە دروستکردنی پۆند و بەنداوەکان زیادکردن و گرنگیدانە بە سامانی ماسی. حکومەتی هەرێمی کوردستانیش هەموو ئاسانکاریەک بۆ دامەزراندنی پرۆژەکانی ماسی دەکات. هەزاران هەلیکار لە ڕێگەی پرۆژەکانی ماسیەوە ڕەخسێنراون و جگە لە پرۆژەکانیش بەشێک لە هاوڵاتیان ڕاوی ماسی دەکەن و ماسی بووەتە بەشێکی گرنگی دابینکردنی بژێوی ژیانیان. ئەو جۆرە ئێستا ئێمە دەگرین بە تایبەتی و کەیسەتی جۆرە ماسیانەوە جۆری تازە پەیدا بوو، هیچ نیوەکی نییە، بە زووک بریقە بریقی نیە. وا تایبەتمەندێکی هەیە ئەوانە لە ڕووی قایمەوە قایمی گۆشتیان زیاترەوە. ماسێکی زۆر جوانە، منە قوارتە بڵان دەڵێن ماسێکی زۆر بەتامە. وەڵا بە تەعشید پێم خۆشە نەک ئەوە بەندایە، پێم خۆشە سەد بەنداو دروست کەی لەبەرەوەی هەر مەسەلە بەروبوومی ماسی نیە، یعنی ئیستیفادەی کەی لێ دەکەی بۆ کاتی زەرور ئاومان کەم بێ، ئاومان پێویست دەبێت گوێ لێیە، زۆر زۆر زەرورە. یەکێک لە ئامانجەکانی دروستکردنی پۆند و بەنداوەکان گرنگیدانە بە سامانی ماسی، هەروەها گەیشتنە بە ئاستی خۆبژێوی لە دابینکردنی گۆشتی ماسی بۆ ناو خۆ. یەکیش ڕێکین زیدەکردنە بەرهەمی سامانی ماسیە هەرێمە کوردستانی ئاواکردنە پروژین ماسیایە و دیسان ئاواکردنە پوندین کوگەهکردنە ئاوێ. وەک دیار ڤون ساڵادا گەلێک پوند هاتنە ئاواکردن، وەک حکمەتە هەرێمێژی بەرنامەیە ئەوە ساڵانە ئەم وەک پەنجە ماسیە دەخینە ناو ڤون پوندان دا و ئەف پوندە گەلێک گونجاینە بوو زیدەبوونە ڤی سامانی سامانی ماسیە تایبەتی ماسیە کارب و هەروەسا دیبیتە ئەگەر هەندێک و ئەف دەڤەرێت لێتێنە ئاواکردن ڤەژاندنەک و یا باش کەویتەوێ دەڤەرێت. لە هەرێمی کوردستان 413 پرۆژەی ماسی هەن کە بە فەرمی مۆڵەتیان وەرگرتووە و بەرهەمی ساڵانەیان 4700 تۆن ماسیە. پێداویستی ناوخۆیش بە بەرهەمی ماسی ساڵانە زیاتر لە 80000 تۆنە. حکومەتی هەرێمی کوردستانیش جگە لە دابینکردنی ژینگەیەکی ئاوی کار ئاسانی تەواو بۆ پرۆژەکانی ماسی دەکات. فەرمانگەی میدیا و زانیاری